دولتی داگیرکری ترکیه لرگی باشوری کردستان و آبوری خوی بهز دکات. دولتی داگیرکری ترکیه لسالانی 1990 دکان و هولی داگیرکرنی خاکی باشوری کردستان دادات. بچری بردومانی خاکی باشوری کردستان دکات تو سنورکنده بزنید. به پی راپورتی تیمی کردستانی عراقی سی پی تی لسالی 1991 تا سالی 2024 حوصوصه هولاتی مدنی بونت قربانی هرشو بردومانکانی دولتی داگیرکری ترکیه. زیاتر لە 68 هزار دونم زەوی کشتوکاڵی و دارستان لە ناوچەکە سوتاون. هەروەها لە ماوەی ئۆپراسیۆنی مانگی حوزەیران و تەمموزی ئەمساڵدا 300 زرێپۆش و 1250 سەربازی هێناوەتە ناو خاکی باشووری کوردستان. دولتی داگیرکەری تورکیا هێرش و داگیرکەریەکانی تەنها بە شێوەی سەربازی و لە ڕێگەی هەوایی و زەمینیەوە نەماوەتەوە، بەڵکو لە ڕێگەی شەڕی دەروونیشەوە هەموو هەوڵێک دەدات شیرازەی کۆمەلگا تێک بشکێنێت، ئیرادەی گەل لاواز بکات و کولتوری کوردیش لەناو ببات. بۆ ئەمەش میدیاکان بەکاردەهێنێت بۆ بڵاوکردنەوەی کولتوری خۆی لەناو باشووری کوردستاندا. دەتوانین بڵێن دراماکان هێزی نەرمی تورکیان و ژەهرێکن لەناو ماڵەکانی باشووری کوردستاندا. لە ڕێگەی دروستکردنی دراماوە دەوڵەتی تورکیا ساڵانە ملیۆنان دۆلار قازانج دەکات، هەر لەمەشدا نەماوەتەوە. بەڵکو بە پەخشکردنی ئەم درامایانە لە میدیاکانی باشووری کوردستانەوە کلتوری کوردی و شیرازەی کۆمەلگا لە بەردەم مەترسیدایە کە شێواندنی ئامانجی سەرەکیەتی. خواستی دەوڵەتی تورکیا ئەوەیە کە ژنان سەرقاڵ بکات بە دراما و مۆدل و کاڵاوە بیان خاتە ژیانێکی خەیاڵی. هەروەها هەرجارە و بە نیشاندانی کچە مۆدلێک ئامانجی ئەوەیە ژنان بڕوابە خۆبوونیان لەدەست بدەن، ڕازی نەبن لە خۆیان و خۆیانوک و کاڵایەک سێر بکەن. یەکێکی دیکە لە ئامانجەکانی لە بەرهەمهێنان و پەخشکردنی ئەم درامایانە سینەما و شانۆی کوردیە. زۆری ئەم درامایانە زیانی بە سینەمای کوردیش گەیاندووە. ژواندارە شانۆکار باز لە زیانەکانی دراما تورکیەکان دەکات بۆ سەر سینەمای کوردی. ینی کۆمەڵێک درامایان هەیە کە هێنن لێرە نمایشەکەن و کورد ئەیبینێت، سەیری لایەنی چیرۆک، سەیری لایەنی هەموو، یعنی هەموو لایەنەکانی سەرکەس زۆر لاواز، هیچ فاکتەرێکی تیانە کە تۆ بڵێ ئەمە واکات بن بەرەو پێشە بات، من ئایدیایەکی جیاواز دەیاتێت. هەمووی باسی کۆمەڵێک کێشەی خێزانی زۆر بێسەروبەرە، با بڵێین بێگومان بینەران هەموویان بینیوانە، یعنی چونکە ئەگەر بۆ نمونە دانەنیشیت لە تیڤیش سەریکەیت لە تۆڕ کۆمەڵایەتیەکان پارچە پارچە ئەکرێت، پەیجەکانیشمان بە هەمان شێوە کۆمەڵێک پەیجمانەیە ئەیانکەن بە ئەستێرینەوە و سۆشال میدیا و لێێنەوە و دووبارە ئەکەنەوە. ئەمەش بێگومان کاریگەریی خراپ لەسەر کۆمەڵگەکەی ئێمە جێ هێڵێت و تەنانەت کارەکاتە سەر هونەریش وەک درامەکانی خۆمان کە ئەیان بینین هەنێکیان کەم تا زۆر کاریگەری ئەو درامایانەیان بە ئاشکرا بەسەرەوە دیار. هەروەها ئاماژەشی بە کاریگەریەکانی ئەم درامایانە کرد لەسەر کۆمەڵگا و کولتوری کوردی. بێگومان کاریگەریەکی زۆری هەبووە لەسەر کولتور. ئەگەر سێر بکەین هەر لە بچووکترین شتمانەوە، بۆ نمونە سەری سادەترین شتمان، سەری ڕێڕەسمی هاوسەرگیریەکان مامکە کە جاران بە چ عادەت و بە چ کلتورێکی تەواو خۆمانی کوردیانە کراوە، ئێستاش سەریکە کە چەند گۆڕاو بەتایبەتی زۆر ئەڕوات بەلای کلتوری تورکی، کلتوری وڵاتانی دەوروبەرمان، هەر لەم شتانەوە بگرا کاریگەری جێهێشتووە، یعنی لەسەر کلتور تا گەورەترین شتەکانمان. بێگومان ئەمەش من زۆر لەگەڵ ئەوەیان کە کلتور و زمان و جلوبەرگ و هەموو شتێکی وڵاتی خۆم بەرزڕاگرم هەمیشە لە هەموو بۆ نەتایبەتیەکانە حەزەکەم بە قوڵترین و بە جوانترین و تاهەتا لە کارە شانۆیەکانمانە هەوڵێین ینی لە وشەکانمانە با بڵێین هەوڵێین زۆرترین وشەی کوردی بەکاربێنین. زۆر جار بە دەرهێنەرەکەمان وتۆ مامۆستا ئەم وشەیە هەستەکەم عەرەبیە، هەستەکەم ئەوەیە، هەستەکەم ئەوەیە، حەزەکەم کوردیە پەتیەکەی بدۆزەوە. زۆر دایمە مناقەشەی و شتانم کردووە، شتی زۆر ورد هێناومە، ینی هەمیشە حەزم کردووە بەو جۆرە بێت زیاتر شتا خۆمانەکان بێت لەبەرەوەی ئێمەش بۆ چیمان کەمترە لە وڵاتانی تر، بۆ کولتوری خۆمان خۆش نەوێت، بۆ بەرزڕای نەگرین. گرنگترین شت لێرەیە کە هەیە وەزارەتی ڕۆشنبیریمان هەیە. پێویستە کە ئەم درامایانە ینی بەڕاستی کەناڵەکان نابێت بەم جۆرە بن بە بێدانانی هیچ فلتەرێک بۆ ئەم درامایانە یەکسەر پەخشکرێتە بەردەم. ئێمە وەزارەتی ڕۆشنبیریمانە پێویستە پێش ئەوەی بدرێ بە کەناڵەکان، پێش ئەوەی بخرێتە بەرچاوی خەڵک، هەڵسەنگاندن بۆ ئەم درامایانە بکات، ینی
فلتر يعني بود دابنت كشيك هي شتك هي زاني كاريجري لسر كومالغا كو لسر كولتوري كومالغا كي تو دروستكات يعني اركو بربرسارتي وزارة روشن بيري بابلين اما اتوانت اما من بوبكات دولتي تركيا لپش دراما كانوا هولي بهز كردني كرتي قشتياري ولاتكشي دادات لو رقايا وديماني جواني ولاتكي خوي نشاني خلق دادات اما جوادكات سالانا هزاران كزرو لولاتي تركيا بكن بوغشت كردن او پاريش كبوغشتكا خرج دكريت لدريتوا بچكو تقمني ولدجي قلي كرد ببوردومانو چكي كيميائي بكارده هندريت زوری بکارهنانی کالا ترکیه کانیج لباشوری کردستان ها کارکی دیکیه با بحث کردنی عبوری ترکیه. دولتی داگیر کری ترکیه لسرجم شارکانی باشوری کردستان هستاوا بکرنوی زنجیر بازاری کی ترکی که کومالک کالا و برهمی خرابو بسرچو لبازارکانی باشوری کردستان سردکاتو عبوری ولاتکی پیدا بوجهنه توا. دولتی داگیرکری ترکیه لمرگه و هول داد خاکی باشوری کردستان و تنانت خلکی باشوری کردستانیش داگیر بکات. دانشتوانی باشوری کردستان سرقال دکات تاوکو به آگابن لامانجا سرکیه که.